سێ ساڵ بەسەر ریفراندۆم تێپەڕ دەبێت تا ئێستاش ئەنجامەکانی سڕکراون بەشێک لە چاودێران پێیان وایە بەڕێوەبردنی ریفراندۆم بەبێ زەمینەسازی نێوەخۆی و ناوچەی و نێودەوڵەتی یەکێک لە هەڵەگەورەکانی حیزبە دەسەڵاتدارەکانی هەرێم بوو بۆ سوتاندنی کارتی گرانبەهای ریفراندۆم چاودێرێکی سیاسی باوەڕی وایە ریفراندۆمی هەرێمی کوردستان تەنیا موزایەدە و نمایشێکی سیاسی بوو نەک پلانێک بۆ سەربەخۆیی ئەو ریفراندۆمەی کە سێ ساڵ بەر لە ئێستا لە 25 نوێی 2017 کرا ئەوە تەنیا ریفراندۆم بوو بۆ سەربەخۆیی نەبوو ئەگەر بۆ سەربەخۆیی با خۆ خەڵکی هەرێمی کوردستان زۆربەی دەنجی بە مەسلەی بەڵێدا بە ریفراندۆم ئەی حکومەتی هەرێمی کوردستان بۆ ئیعلانی سەربەخۆیی نەکرد کەواتە ئەو ریفراندۆمە تەنیا لە پێناو چەند مەبەست و مەرامێک ئەنجام درا بۆ ریفراندۆم بوو نەک بۆ سەربەخۆیی دەنادەبووایە یعنی ئیعلانی سەربەخۆیی بکرابایە ئێستا هەرێمی کوردستان لە کۆمەڵک ڕەوە هەمیشە بەردەوام یعنی زەریبە دەدا و ملەتەکەی زەلیل و زەبوون بووە تووشی یعنی بێ ئابووری و بێموچەی و بێژیانی بووە و دەیانەوێت پەیوەندیش لەگەڵ بەغدا چابکەنەوە بەغدا لەبەر ئەوەی ریفراندۆممان کرد ئێستا دێ ئینتیقام و تۆڵەمان لێ وەردەگریتەوە پارتی و یەکێتی بە فەرمی هەل لە سەرەتاوە پشتگیری خۆیان بۆ پرسی ڕیفراندۆم دەربڕی و وایان ڕاگەیان کە کاتی ئەوەیە لە هەرێمی کوردستان دەوڵەت ڕابگەیەندرێت بەڵام هەر زوو خۆیان ئەنجامەکەی ڕیفراندۆمیان سڕ کرد و لێی پاشگەز بوونەوە چالاکێکی مەدەنی دەڵێت ئەزموی 29 ساڵی حکومڕانی لە هەرێم دەریخستووە هەر شتێک ئەم دەسەڵاتە دەستی بۆ ببات بۆ گەلی کوردستان دەبێتە نەهامەتی ریفراندۆمێکی پڕ شکست بوو کەسیش ناتوانێتن بەڕاستی شانازی بە شکست وە بکاتن دائیمان شانازیکردن بە سەرکەوتنە بە خۆشگوزارانی خەڵکە شانازیکردن بەوەیە کە سەرکەوتوو بین نەجەحەت لە بابەتێک بینی بەڵام ئەو ریفراندۆم هەمومان دەزانین شکستێک بوو چێلەی بەرپرسیارە پارتی و یەکێتی بەرپرسی یەکەم و ئەوانەی کە تەبەنی پارتی و یەکێتیان کرد لەم پرسەدا بەڕاستی ئەوانە بەرپرسیارن بەرامبەر ئەوەی کەوا خەڵکیان ئازاردا ئەو مەینەتیانەی هەتاوەکو ئەو ڕۆکەش کە بەردەوامە هەتاوەکو ئێستا کە ئێمە چاوەڕوانی و مەبلەغە پارین کە لە بەغدا بێ لە کاتێکدا ئێمە ئاخیر گوتاری سیاسی ئەو کەسانی کە بە ریفراندۆم ئەستابن گوتیان تەنانەت لە دوو ساڵ زیاتر ناوەسینەوە بۆ سێ ساڵ دەسێت تا ئێستا چاوەڕوانی پارەی بەغدەن کە مانگانە بڕێپارە مەبلەغەکەمان لە بۆ بنێریتن بەداخەوە پارتی و یەکێتی هەر پرۆژەیەکیان هەبوو هەر مەشروعێک هەر بابەتێکیان هەبێ هەر بەیاننامەیەکیان هەبێتن خەڵکەکە تەنها پێچەوانەکەی تەطبیق کاتن زۆر ئاسوودە دەبیتن زۆر سەرفراز دەبی چکە بۆ ما بەدەرکەتیە لە هەموو معادلەکان پارتی و یەکێتی لە کۆی معادلەکانی سیاسی کە لە هەرێمی کوردستان ئیقتیسادی هەموو بابەتەکان کە درن پارتی و یەکێتی حزبی تکەش هەیە کە ملحەقە لەگەوان و یاخود مستەفیدە و یاخود ئاهلی تەعینە و یاخود مەسالحی هەیە بەڵام پارتی و یەکێتی ئەو شتەی کە خوا و خەڵک پێی خۆشە پارتی و یەکێتی نایکەن بەڕای چاودێرانی سیاسی ریفراندۆم هەڵەیەک بوو کە هەرگیز قەرەبوو ناکرێتەوە ڕیفراندۆم پرسی سەربەخۆیی لەنێو برد کە ساڵەهای ساڵە قوربانی لە پێناو دەدرێت و بۆ دەیان ساڵ ئەو خەونەی دواخست دوای سێ ساڵیش لە ڕیفراندۆم پارتی و یەکێتی بە بەرپرسی سەرەکی دادەندرێن لەوەی بەسەر هاوڵاتیان هات بە جۆرێک تاوەکو چەندین ساڵی دیکە دەبێت هاوڵاتیانی هەرێمی کوردستان بازیە و هەڵەیە بدەن ئەوانەیشی لە سەروبەندی ڕیفراندۆمدا هەڕەشەیان دەکرد و تەحەدای جیهانیان دەکرد ڕۆژێک دوای ڕیفراندۆم پاشەکشیان کرد و هیچ کام لە تەحەداکانیشیان نەبردەسەر عیمران ئەمیر کەناڵی یاسمانی پێام هەولێر